بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دێمە لای ئێوە لە ئێستەشەوە پێتان ئەڵێم گفتوگۆی ئەمشەو جیاوازە باسکردنە لە ئەرکی نوێی دوو ڕاهێنەر ڕاهێنەرێکی ناوداری ئیتالی ئەنتۆنیۆ کۆنتی ڕاهێنەرێکی ناودار لە شەرقی ئەوسەتە بەڵام کوڕی یانەیەکی گەورەی ئەوروپایە و یانەیەکی گەورەی ئەوروپا هیوایەکی زۆری لەسەر هەڵچنیوە کە باری ڕووخاو و ناڕێکی بۆ ڕێک بکاتەوە. بۆم گفتوگۆ تایبەتە من وجودم هەیە لە ستۆدیۆ لەگەڵ بڕیار تەها و نەورۆز شێخ عوسمان. نەورۆز گیان بە تایبەتتر جارێکتر سوپاسی ئامادەبوونی جەنابەکەم دواتریش بڕیار. زۆر سپاس بۆ تۆ بۆ کاک بڕیار. سپاس بۆ ئێوە دەستان خۆش بێت. ئازیزانم دەتوانن لە page ی تایبەتی پەیام سپۆرت هەروەها ئێستەش خۆم بۆتان share ئەکەم لە account ی تایبەتی خۆشم بینەری بەرنامەی ئەمشەو بن و بە تەواویش لەگەڵمانا بن تا ئەوەی شەنوکەوێکی تایبەتتان بۆ بکەین لەبارەی توانای کۆنتی و چاڤی و کارەکانی کۆنتی و چاڤی بۆ سپێرس بۆ بەرشەلۆنە با بزانین چی دەگوزەرێت لەو دوو یانەیە لە داهاتوو ئێمە لە ئێستەوە پێشبینی خۆمان و پێشهاتەکانتان بۆ ڕوون دەکەینەوە دواتریش ئەوە بمێنێتەوە بۆ داهاتوو ئێوە هەڵسەنگاندن بۆم بەرنامەی ئێمە بکەن. نەورۆز گیان جارێکی تر سڵاوت لێبێ بەوە دەست پێ دەکەم کۆنتی یەکێکە لەو ڕانەرانەی کە ئەگەر وەکو یاریزان ئەو ئەفسانە گەورەیە نەبوو بێ وەکو ڕانەر ناوی دەرکرد باری ڕێکخراوی کۆمەڵێ تیپی ڕێک کردەوانێ باری نەگێڕانەوەی نازناو بۆ کۆمەڵە تیپ ڕێکی خستەوە کە لە دیارترینیان هەڵبژاردەی ئیتالیا بوو کە ڕاستە ڕاستەوخۆ دوای کۆنتی نشوستیکی توژاو بەڵام یەکەم ئەنجامی باش کە لە دوای کۆنتی بۆ ئیتالیا هاو کۆنتی هێنای بۆ ئیتالیا لە دوای پراندێلی با من بەوە دەست پێ بکەم کۆنتی لە کوێوە بەرەو کوێ ڕانەرایەتیکردنی ئینتەرمیلان کە بووە پاڵەوانی ئیتالیا پاشتر دەستلەکارکێشانەوە و وەرگرتنی ئەرکی ڕانەرایەتی تۆتنهام لە دوای پۆچتینۆ و مۆرینۆ و دواتریش نۆنۆ سانتۆ. تەبعەن ڕێز و سڵاو بۆ بینەرانی پەیام. سەرەتا تۆ پرسیاری ئەوەت کرد کۆنتی لە کوێ بۆ کوێ؟ تەبعەن کۆنتی ڕاستەکەی وەک یاریزانێک یاریزانێکی باش و بەئیمکان بووە بەڵام وەک ڕاهێنەر زۆر زۆر بە ئیمکانتر و زۆر زۆر دیارتر و زۆر زۆر گەورەترە. جیاوازەکە لە چیە؟ جیاوازەکە لەوایە ئێمە پێشتر لە وابزانم هەر لە دەرەوەی یاریگا یانی لە بەرنامەیەکا باسی لەوەمان کرد من چەند جۆرێکی ڕاهێنەر هەیە یەکێک لەو جۆرە ڕاهێنەرانە ئەوەیە کە تیپەکان بنیات ئەنێ یانی پێکهاتە بنیات ئەنێ لە سەرەتاوە پێیان ڕۆ نمونەمان زۆر ینی نمونەی مانچینیشمان هەر بە عینە شێوازە زیاتر ئەم عقلێتی ئیشکردنە ئیتالیەکان زیاتر لەم بوارەیە سەرکەوتون لەو نەوعە ڕاهێنەرانەیە، من نامەوێ بچمە ناو وردەکاریی ڕاهێنەرەکان چەند جۆرن و کامە و کامە، من باسی کۆنتی ئەکەم، مادام پرسیارەکەت لەسەر کۆنتییە، کۆنتی لەو ڕاهێنەرانەیە کە پێکهاتە بونیاد دەنێتەوە، وەستایە لە بونیادنانەوەی پێکهاتەیە، یاخود تۆ بۆ نموونە بینایەکت هەیە ڕادەستی کەسێکی دەکەیت ئەڵێی ئەم بینایەم هەمووی بۆ تەعمیر بکەرەوە، ئەم کەسە ئەم کەسە لە بونیادنانەوە و تەعمیرکردنی پێکهاتەیە شارەزاییەکی باشی هەیە، خۆت ئاماژەت بەوە کرد ئەم کەسە یوڤی ئەو یوڤی کە چەند ساڵ نازناوەکانی بەڵێ لە دوای کاڵچۆپۆلی و کاڵچۆسکۆمیسی و ئەمانە ئەم هەموو کێشەی بەسەرا هاتووە لە پێگاتێکیان ناوەتەیە پێگاتەکەی لە سفرەوە ناڵم با نەڵێن بە سفر زەربی سفری نەکەین بەس لە پێگاتێکی ئاساییەوە کردوێتی بە گەورەی ئیتالیا. لە دوای ئەوە خۆت پێشتر ئاماژەت بۆ کرد لە چێڵسی ینی چێڵسی سەردەمی مۆرینۆ خەریب و داوەزی بۆ بەڵێ خەریب و کێشیان نەبوو ترسیان لەوە بوو کە پێکهاتەکەیان هەر بکەوێ بە تەواوەتی بکەوێ کەوتبووش کە کەوتن مەبەستم لە دابەزینە بۆ خولێکی کە لێرەوە کۆنتی هاو جارێکی کە نازناوێکی بردەوە بە هەمان شێوە لە ئیتالیا ئیتالیا لەوەتی لە 94ەوە 94 و 98 و ناوەوەی تر ئیتالیا بەرچاو نکەوتەوە بۆ ئیتالیا بە قوتەی جاران ڕاستە 2006 بتولەکەی بردووە بەڵام ئیتر لە دوای ئەوە ئیتالیایەکمان نەبینیوە مۆرکی تیپێکی براوەی پێوە بێ. کۆنتی هات ئەم پێکهاتەیەشی گەیانەوە ئەو ئاستەی ساوی مانچینی ئیشی لەسەرەکە پێم وایە ئەسڵەکەی ئەساسەکەی کۆنتیە. لە عینە شت لە ئێستا هاتۆتە تۆتنام. تۆتنهام پێکهاتەیەکی کەوتوو نییە، پێکهاتەیەکی گەورەیە. کە ئەڵێی تۆتنهام لە کوێوە بۆ کوێ، من تۆتنهام بە بچووک نازانم، یانی بە بچووکتری نازانم لە ئینتەر میلان. باسی تاریخ مەکە. ئەگەر باسی تاریخ کەین زۆر فرقە هەیە، ئێمە باسی ئەکرێ ئێستای بەراوردی تۆپی نەکەین. پێ ئەکەین. بەڵام ئەگەر باسی ئێستای تۆپی پێ ئەکەی، ئەکرێ بڵێم تۆتنهام یەکێکە لە گەورەکانی ئەوروپا، نەک گەورەکانی بەریتانیا، ئینگلتەراش. بۆ؟ لەبەرئەوەی ساحێبی مەشروعە، خاوەنی مەشروعە، مەشروعی هەیە. یانی جاران تۆتنهام یانەیەکی ئاسایی بوو، ڕکابەری ئارسناڵ بوو لەناو شاری لەندەنا. بەڵام ئێستا تۆتنهام پێکهاتەیەکی گەورەیە ڕکابەرە لەسەر نازناوەکان یانی ئێمە بینیومانە گەیشتۆتە نیهایی چامپیۆنس لیگ لەگەڵ پۆچتینۆ بینیومانە ڕکابەری ئەتوانین بڵێن پلەیەکی پۆچتینۆش کردووە. بەو ئاستەی گەیان لەو کاتەیا. بەڵێ پۆچتینۆ تاسیری زۆر زۆر بوو لەسەر پێکهاتەکە ئەتوانین بڵێین عەقڵیەتی یاریکەرەکانی گەیانە ئەو ئاستەی کە ئێمە پێکهاتەیەکی نەتوانی نازناو بەدەست بێنین بەڵام ئێستا کە کۆنتی هاتووە پرسیارەکە ئەوەیە ئایا کۆنتی لە کوێ بۆ کوێ لێرە چی ئەکا کۆنتی حەزەکەم یەک شت بزانی جیاوازی لەگەڵ ڕاهێنەرەکانی ترا زۆرە بە نمونە ڕاهێنەر گواردۆلا گەر کێشەی هەبێ حتا مۆرینۆ کاڵن ڕاهێنەرێکی ڕق و ئەوانەیە ینی مەسەرەن قسە ناخواتەوە هەموو شتێک ئەک ناگلسمان بگری هانزی فلیک بگری هەرچ ڕاهێنەرە لەم گەورانەی جیهان بگری کە کێشیان نەبێت لەگەڵ یانەیشکە هەوڵێن کپیکەن هەوڵێن حلیکەن بەڵام کۆنتی فەلسەفەکەی زۆر زۆر وازحە سێ پێنج دوو سێ چوار سێ بەمە ئەمە شێوازی منە من بچم لەسەر مەریخ یاریکەم و لەسەر زەوی یاریکەم هەر بەم شێوازە بەس یاریەکەم نییە بۆ ئێستا تۆی پێ کاک دڵنیا بە دڵنیا لە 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 کۆنتی لە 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 ئینگلتەراش بۆ شێواز یاریەکە بۆ بەسم لەوەیە ئێستا ئەمە بێتە سیستەم بۆ یانەکان هەموو هەموو ڕاهێنەرێکیش ئەم سیستەم ئەم بیرۆکە ئەم فەلسەفەی خۆی هەیە. بەڵێ ئەخ من من مەبەستم لەوەیە کە کۆنتی ئەم فەلسەفەی بڵێن جارێ ئەمە پلانە پلانە چێتە ناو بابی فەلسەفەی کاری پێکا ئێستا بۆ نمونە زۆرینەی ڕاهێنەرە ئیتالیەکان فەلسەفەی بەرگریکردن دیفاعی بەکارێنن. سێ پێنج ئەم ئەم سێ پێنج دوو زیاتر تەرکیزی لەسەر تەوازنی ناو ساحەیە یانی هاوسەنگی هاوسەنگی ڕاگرن نێوان وەرگرتن لە نێوان بەرگریکردن بەرگری و بە حوکمی باڵەکان. بالفعل یانی من لە سەردەمی ئەوە ئیتالیام بینی هێرش بکاتەوە لە سەردەمی ئەوە بینیم چێڵسێکی هێرشبەریم بینی یانی لە کاتێکا کە ئەم ڕایەنەرێکی وەرزی یەکەم بە تایبەتی کە ئەو بەرگری یاریەکە بەڵام بە بەڵام پێچەوانەوە جوابی هەموو جیهانی یایە وتی من من هێرشبەر چوار گۆڵ یاریەکەم. تۆمارکردن لە مۆرینۆ لە تەواو کە گواردیۆلا. بەس ئەمەوێ یەک پرسیار بکەم کۆمێنتێک هاتووە یانی چەند پرسیارێکە سەبارەت بە خودی کۆنتی ئەمەوێ ئەو هەڵسەنگاندنە لە دیدی و شتەکە پەیوەست کەیتەوە بابەتەکە و تەواو کەیتەوە بەم هەڵسەنگاندنانەوە. جگە لە ئیتالیا کە ئەمە کۆمێنتی کاکە دێرینە بە تایبەتی بۆی ناردووم ئەڵێ جگە لە ئیتالیا و دەستکەوتانەی بەدەستیەناوە تەنها بارودۆخەکە لە بەرژەوەندی بۆ بۆ نمونە یۆڤانتۆس هەڵسانۆتەوە لە کاتێکە یانەکانی ئیتالیا ئاستیان دابەزی بوو لەگەڵ چێڵسی وەرزی یەکەم نازناوی بەدەستهێنا کڵۆپ و گواردیۆلا پێکهاتەیان ڕێنەخستبوو تەنها تۆتنهام ڕکابەری بوو لە کاتێکا پێم وایە ئەم زانیاریان هەڵە لەبەروی وەرزی پێشتر لیستەر و تۆتنهام ڕکابەر بوون لەم وەرزە خودی خۆیان ڕکابەر بوون چونکە ئەمە پەیوەستەکاتەوە بە چی بۆ لە وەرزی دووەم نەیتوانی چێڵسی بۆ نازناوەکە بێنێتەوە لە ئینتەرمیلانیش وەرزی دووەمی کارکردنی کە نازناوەکەی بەدەستهێنا ڕکابەرێکی بەو شێوەیەی نەبوو. کاک محەممەد من بۆیە ویستم ئێستا کە تەواوم کرد ڕەنگ بێ برادەرەش زۆر پرسیارە زۆر تێبگەیشتایە. وەڵامەکانی تیا بوو. بەڵێ کۆنتی من پێشتر ویستمەوە ڕەبت بکەمەوە لەگەڵ ئەوە من باسی فەلسەفەی یاریکردنیمان کردمان بۆ شێوازە یاریەکە ئەو ڕەنگ بێ خۆشت و کاک بڕیاریش نەک ڕەنگ بێ ئەشی زانن کە ئەمە ئەمە ستایلی یاریکردنی ئەم کابرایە بەم شێوازەیە بەڵام ئەی تەبیعەتی چۆنە یانی لەو ڕاهێنەرانە نیە وەکو ناوی ڕاهێنەرەکانی ترم برد پێشتر شت هەڵگرێ لای خۆی بڵێ من حەلی ئەەکەم هەوڵێم ئەعلام نەزانێ کابراایکی کە لە ڕقە کەوتی من ئەڵێ ئەڵێ بنمونە لوکاکۆم بکڕە من ئەوەت بۆ ئەەکەم نایکڕی لە مۆتەمەری سەحفیا بە ئاشکرا هاوارەکە من داوای فلان یاریکەرم کڕی فلانیان بۆ کڕیم لەبەر ئەوەی من شکستێنم یعنی یاریکەرێک یان ڕاهێنەرێکە قسە لە کەس ناخواتەوە ئێستای تۆتنام تۆتنام هەتاکو ئەم لە حەزەیەوەی من بیزانم تۆتنام ئیدارەیەکی فێڵبازیە فێڵزانە ڕاهێنەر ئەهێنێ ئەنواع و ئەشکاڵ وعودی پێیەن بۆشی ناکەن. بژاردەی خاتە بەردەم پێش بەڵێ. لە کاتی گفتوگۆیا، بەڵام دواتر ئەوە نییە کە ئەوە نییە کە ئەو ڕاهێنەرەکە چاوەڕێیەکە. لەگەڵیا ڕێکەوتووە. بەڵێ. ئێستا تۆتنهام کە ئەم ڕاهێنەرەی هێناوە، خۆیان سوورە زانن تەبیعەتی کۆنتی چۆنە. بە شەرتێ لە هاوینیشا گفتوگۆیان لەگەڵا کرد، بە حوکمی فابیۆ پاراچی کە بەڕێوەبەری وەرزشی یانەکەیە، بەڵێ لە پاراتیچی. یۆڤانتۆس چەند ساڵێ لەگەڵ کۆنتیا کاریان کردووە. یەکەمین ڕاستە. بژاردەی هاوینی توتنهام کۆنتی بوو، دواتر پابلۆ ڕاستە. فۆنسێکا بوو، دواتر نۆنۆ سانتۆ سانتۆ. بووە واتە ئەوان بەڵام سانتۆ بەو شێوازە شەنە. گەڕاون. بالفعل منیش لەگەڵ ئەوەم یانی پاراتیچی تاسیری زۆر بوو لەسەر هاتنی کۆنتی بۆ ئەوێ چونکە تۆ پرسیار کە فرقەیەکی ئینگلیزی چۆن ڕاهێنەرێکی ئیتالی هێناوە بێ کۆنتاکتێکی ئیتالی بێ هەر پاراتیچیشە لەناو مەوزوعەکەیا بەڵام پرسیارەکە ئەوەیە ئایا کۆنتی ئەم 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 فێڵزانی ئەم بێ بێوەعدی ئەم بێ بەڵێنی ئیدارەی تۆتنهام قبوڵ ئەکا ئایا ئیدارەی تۆتنهام خۆی نازانێ ئەم کابرایە نائومێدی وایە نەبوو یانی تۆ لە وەرگرتنی ڕاهێنەرایەتی مانچستەر یونایتد چونکم ئەونەی کە قسە ئەکرا هەفتەیە پێش ئەوەی ئەمە ڕووبات، فابریزۆ ڕۆمانۆ باسی لەوە کرد کە گرێبەستی مانچستەر یونایتد ئامادەیە و کۆنتیش ئامادەیە، یانی ئامادەی تیایە بۆ گرێبەست. من و ئەونەی لێ خوێنمەوە نائومێدبوون بوو لەوەی کە یانەی گەورە نەمابوو گرێبەستی پێشکەش بکا، ئەگەر نا کاتێک کە لە ڕاهێنەرایەتی ئینتەر میلان کشایەوانێ بەپێی میدیا بەهێزەکانی ئیتاڵیا جۆرێ لە پشووی داوا کردبوو بۆ ئەم وەرزە یعنی جۆرێ لە شکستی شەوێسە بۆ کۆنتی لە سەرەتای وەرزە یەک لەسەر سێ وەرز ڕۆشتووە ڕاهێنەرایەتی یانێکی وەکو توتنام وەربگری کە وەک بەڕێز ئاماژە پێکرد بەو کێشانەوە و بەو ئیدارەیەشەوانێ. پێم وابێت بۆ مانچستەر یونایتد بێتە من نازانمەوە ئەبێ زەلامێک لە ناو مێشکی خۆیان بە بیر لەو بکاتەوە بەس مانچستەر یونایتد وەک کۆنتی زۆر قورسە بۆچی چونکە جیاوازی ئیسا دوایە چینە سەر بابەتە گەر خۆتان ئەو پرسیارەتان کرد وەڵامی ئەوەشەیمەوە بەڵام حەزەکەم یەک شت بزانی جیاوازی نێوان مانچستەر یونایتد و تۆتنهام زۆر مانچستەر یونایتد یاریکەرەکانی هەرچەندێکیش بچوک بن یانی ناودار نەبن بەس ساحێبی شەخسیەتی فەوزن یانی عەقلێتی بردنەوە ئەم فرقەیە لە سەردەمی فەرگسنەوە ئاوە ڕای هێناون هەر یاریزانێک بچێتە مانچستەر یونایتد یاریزانێکی براوەیە وا حسابەکە لای خۆی بەڵام یاریزانی تۆتنهام هەتا ئەم لەحزەیەش ئەو عەقلێتیان نییە کە ئێمە پێکهاتەیەک و ئەمەش فرقەیەکی گرفتە براوەین سەرەکیەکەیە یانی بەڵێ لە ماوەی دە ساڵی ڕابردوودا ڕاهێنەر کێبڕکێ ئەتوانێ ئەکەن ئەیکەن ئەیکەن تا لە کۆتاییە بەڵێ ڕاهێنەر ناتوانن ئەتوانێت لە بەرەنجام لە بکەن. لەگەڵ تۆتنهاما ئەم بونیادنانەوەی کە باسمان کرد بونیاد بنێتەوە بەڵام لە مانچستەر یونایتد نابێت نا لە مانچستەر یونایتد دەبێت نازناوە. ئەفکاری تازە بێنێتە کایەوە کە بتوانێت ئەم پێکهاتە گەورەیە بەرەو نازناوی تر بەرێ یعنی هەر خۆت بەراوردێ بکە لە نێوان مێژووی دووی من هەرچەند وتم با مێژووی تیا نەبێ بەڵام کە هاتمە سەر ئەم بابەتە بێ باسی مێژوو بکەم مێژووی بینی تۆتنهام و مانچستەر یونایتد پێکهاتەی مانچستەر یونایتد لەگەڵ پێکهات ئیمکانیەتی دارایی مانچستەر یونایتد لەگەڵ وەڵا تۆتنهام. خاڵێکی تریش هەیە کاک نەورۆز مانچستەر یونایتد لەسەر ستایلی ئیتاڵی زەحمەتە بتوانێت بەردەوام بەڵێ ئەوەش یەکێکە لە خاڵەکان. لەسەر ئەو سیستەمە بەرگریەی کە مۆرینۆ بینیمان پێشتر کاری کرد خۆ یانەکەشی نزیک کردەوە لە نازناو تەنانەت یۆرۆلیگیشی بۆ برد بەڵام کێبڕکێی پریمەرلیگیشی کرد بەڵام شێو کلتوری ئیشکردن لەناو مانچستەر یونایتددا لەسەر ئەساسی بەرگریکردن نییە. واتە یاریزانەکان ئەبێت جۆرێک لە حوڕیەتیان پێوە دیار بێت لە سەردەمی فرگسۆنیشا. بڕیار کەسایەتی کەسایەتی ڕاهێنەرەکەش تاسیرە بێ ئیسا من پێم وایە زۆر کەس دەڵێ من ئەوم بیستووە لە ئیعلامم بیستوومە ئەڵێ زێدان یەکێکە لەو کەسانەی کە مڕەشەحە بۆی بچێتە شوێنی ئۆلی گۆنار سۆلشایەر من پێم وابێ زێدان بۆ وان گونجاوترە وەک لە کۆنتی زێدان ئەو کاریزمای ئازادیە کۆنتی ئەبەخشێت بەڵێ ئەبەخشێت بە کاریزمای یاریزان. کۆنتی و شێوازی معامەلەکردنی لەگەڵ کاریزمای زێدانا زۆری فەرقە دروستە. زێدان زیاتر اعتیماد دەکات مانچستەر یونایتد ڕاهێنەرێکی بێ هدوء یاری ئارامی ببەخشێ بە ژووری جلگۆڕینەکان لەگەڵ ئیعلامیشا کێشەی نەبێ کێشەی نەبێ بەڵام تۆ من پێم وابێ ئەمان کۆنتی بۆ ئەوان لەم ناحیەوە گونجاو نین یانی ئەوان بۆ نمونە ئیدارەی تۆتنهام ئیداری مانچستەر یونایتد ڕاهێنەرێکی ناوێت لە مۆتەمەری سەحەفیا پێی بڵێ من داوای ئەوەم کرد ئەویان بۆ نێنام کێشەکەی من ئەوەیە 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 کابراایەکی سەریح بێ بڵێ هەرچی دوم بۆ نایە سێم بۆی هەرچی خەلەلی یانەکەی ئاشکرای بکە یعنی ئەوان ئەو جۆرە ڕاهێنەرانیان نایە بەڵام تۆتنهام عقلێتی فرقەکە ینی هەر بنیادی فرقەکە وایە جێ ئەم جۆرە ڕاهێنەرانە جێی ئەبێتەوە جێی ئەبێتەوە تازە جێی ئەبێتەوە پێشتر نا چونکە حتا نونۆ سانتۆش یعنی نونۆ سانتۆ ڕۆشتووە نازم کەستان گوێتان لێ بۆ بڵێ تۆتنام چیان بۆ نەکردم ئەویان بۆ نەکردم کەس قسەی نەکردو هەر بێدەنگ لەبەر ئەوەی ئەم ڕاهێنەریان هێناوە ئەیانێ بەم پۆچتینۆ پۆچتینۆ کە گەیانونیەتی قیمەی لوتکەی چامپیۆنز لیگ ینی لوتکەی یەکێ لە بتولەیەکی گەورە بەڵام لە عینەن کاتە سێرەکەی کە ڕۆشتووە نامەیەکی نووسیوە لەسەر بۆردەکە و خواحافیزیتان لێکەم و هەتا ڕۆژیش من تۆتنهام وە وە لەم جۆرە ڕاهێنەری ئەوێ لەو جۆرە ڕاهێنەرانەی ئەوێ بەڵام ئێستا ئێستا ڕاهێنەرێکی هەیە کە کۆنتیە کۆنتی ئەم شتانە قبوڵ ناکات دڵنیابە ئیدارەی تۆتنهام خۆی هەست بەو شتە ئەکات هەستەکا کە ستایلی ئازانن یاریکەرە کە ڕاهێنەرێ بکڕی سوور ئەزانن گەمە ستایلی و پلانی یاریکردن و شێواز و عقلەت و بیرکردنەوەی چۆنە و لە ئەوە بەڵام دڵنیاتەکەم ینی ڕاهێنەرێکی ئاوا کە بچێت من ئەو برادرە کە ئەڵێ مەسەرەن بۆی گونجا بوو ئەکرێ هەموو شتەکان تێکەڵکەینەوە بەیەکە من خۆم باوەڕم بە چانس نییە ینی باوەڕم بۆ نییە پێکاتێک بە چانس سێ چامپیۆنزیک بەرێ وەکو باسی ڕیال بۆ نمونە لە چێڵسی چانسی هەبوو بێ وڵات دۆخەکە لەبار بوو بێ و لە میلان دۆخەکە لەبار بوو بێ و لە ئیتالیا دۆخەکە لەبار یانی من ئەمەیە بزانم لە ئیتالیا چۆن چۆنی دۆخەکە لەبار تەنها پرسیارێ بۆ بەڵێ پرسیارە وەڵا بۆ وەڵامی ئەو کۆمێنتەی کە هاتبوو پرسیارەکەی ئەوەیە وەڵامەکەی ئەوەیە ڕاستەکەی لە هەندێک حاڵەتا لەبار بوو تۆ باسی کەوتنی یانەکانی ئیتالیا بکەی بە نمونە پێ بڵێم ئێ خۆ یوڤیش خۆی لە ژێرەوە بوو یانی یانەیەکی ناوی عیملاق نەبوو ئەمە یەک دوو کۆنتی دەوری لە میلان سەر میلان لە قیمەیە بۆ ئەلیگری و ئیبراهیمۆڤیچ و لە دوای ئەوە لە تەسەورەکەی لە ماوەی نۆ ساڵە لە ماوەی نۆ ساڵە میلان هەر کەوتبوو ئینتەر هەر کەوتبوو؟ نا من پێ دەڵێم یەکەم ساڵیش کە دەوری بۆ یوڤی برد لەسەر حسابی میلان بردی گۆڵەکەی گۆڵەکەی مۆنتاری بوو میلان میلان لە قیمەی ئاسیا بوو ئیبراهیمۆڤیج و یاریزانەکان هەموویان مابوونەوانێ و ئەلیگری ڕانەری میلان بوو ساڵی ڕابردوو پاڵەوانی ئیتالیا بوو بوون. یانی لە بارودۆخێکی زۆر گونجاوی میلانا توانی دەوری تا ڕادەیەک ئەگەر ئەوەشیان تۆزێ چانسی تیا بێت بەڵام سەردەمی یەکەم وەرزی لەگەڵ چێڵسی چانسی تیا نەبووە لەبەرئەوەی مۆرینۆی لێ بووە گواردیۆلای لێ بووە توتنهام لەو کاتەیە ئەتوانی بڵین لە لوتکە ئاستیا بووە و لە هەمان کاتیشا مۆرینۆ کە چێڵسی بەجێهێشتووە تیپێکی ڕوخای بەجێهێشتووە ینی تیپێکی ئامادەی جێنێشتوە کەم کۆنتی بێتە سەری و بتوانێت سوود لەو ئامادەیی مۆرینۆ وەربگرێت، تیپەکە لە پلەی هەشتەما بووە، یەک چانسی هەبووە کە ئەوکاتیش لە بەرامەی وێستگانی پریمەرلیگ ئاماژەم پێکرد ساڵ 2016 کە لە چامپیۆنزلیگا نەبووە. یەکێک لە گرفتەکانی ئەنتۆنیۆ کۆنتی ئەوەیە کە لە خول و چامپیۆنزلیگ ناتوانێت وەکو یەک کێبڕکێ بکات. لە خول هەمیشە کێبڕکێکی باش دەکات، بەڵام لە چامپیۆنزلیگ ئەیبینیت بەو ڕیتمە بەو شێوازە یاریکردنە ناتوانێت ئەقڵێتی یاریزانەکانی وا لێ بکات تەنها تا ئێستا لە قۆناغی کۆمەڵەکانیشا ئەو تیپانەی کە لە دەستی کۆنتیا بوون وەکو یانە ئاستێکی جێگیر و یانەیەکی مەترسیداریان لێ دروست نەبوو، ئەمە خاڵی لاوازی کۆنتی بووە بە درێژایی کاری کاری راهێنەراتی، بەڵام لەگەڵ چێڵسیا یەکەم وەرز کاری زۆر باشی کردووە، وازم لە هەفتەی شەشەما بوو لە یاریەکەی ئەرسیناڵا بوو، ئەو ڕەسمە هەر ماوە کاتێک کە ئەلۆنسۆ چێتە ناوانە، مارکۆس ئەلۆنسۆ ئاوا ئەکا بۆ یاریزانەکان لەسەر هێڵی یاریگاکە وەکو یاریزان یەدەگ ئەچێتەوە، سەرەتای گۆڕانکاریەکە بوو کە مۆرینۆ کردی لە پریمەرلیگا، دواتریش راهێنەرەکانی دیکەش بە هەمان شێوە لاساییان کردەوانێ کە داڕشتەکە گۆڕی بە سێ چوار سێ و بەو سیستەمە یاریکردنە توانی هەم خولی ئینگلیزی بەرێت هەم زۆرێک لە راهێنەرە زۆر باشەکانی شکست پێ بێنێت و دواتر بینیمان پۆچەتینۆ لەو کاتەیا لە توتنهام لاسایی کردەوانێ گواردیۆلا لە چەند یارییەکە راهێنەرەکانی دیکەش پشتیان بۆ سیستەما بەس بۆیە کۆنتی یەکەم وەرزی لە چێڵسی چانس نەبوو بەڵکو لێهاتووی خۆی بوو دووەمین وەرز ئەو گفتوگۆی کە کۆستا کردی لەگەڵ یانە چینیەکانە بە ئاشکرا وێنەکەی بڵاو بووانێ و کە توڕەی کۆنتی لێکەوتەوانێ وای کرد کە کۆنتی ئیتر پشتی پێ نەبەستێت سیستەمەکە تێکچوو و لەگەڵ ئەوەشا پێکانی پیدرۆش لەو کاتەیە کە تووشی پێکان بوو سیستەمەکە گۆڕا لە سێرڤەریە بوو بووە بە دوو بەڵام هێرشبەری باجەکەی یا. فابریگاس هاتە ناوەند بۆیە سێ پێنج دوو پێم وابێ بۆ کۆنتی باش نییە ئێستەش کە لە توتنهام سێ چوار سێکە پشتی پێ بەستێتەوانێ ئومێدم پێی هەیە بتوانێت جۆرێک لە ڕۆحیەت بۆ یاریزانەکان بگەڕێنێتەوە کە کۆنتی خۆی لەم ڕۆحیەت و گرینیتا و جۆش و خرۆشەیە ڕاهێنەرێکە چ جێدەستی دیار بووە و چ ئەزموونی باش هەیە و لێهاتووشە یەک گرفت لە توتنامە ببورن کە کاتی هەردووکتان زۆر گرت لە توتنامە یاسەکانە زۆر زەقە کە چەکە بەهێزەکەی یانەکە هاریکین لە دەرەوەی کەش و هەوای یانەکەیە ئەمە یەکێکە لە گرفتە سەرەکیەکانی یانەکە کە لە مێرکاتۆی هاوینەیە تووشی بوو بۆی کە گفتوگۆی هەبوو لەگەڵ مانچستەر خۆشی دیانی پیانەوە دوێنێ بۆ بۆ پێگەیەک یەکەم کارە بێ بیکا کۆنتێ بێ چارەسەر کا لە بەرەی سەر ڕمی یانەکەی تا ئێستەکانە active نییە و سیستەمی یاریکردنی کۆنتیش زۆر پشت بە یاریزانێکی باڵا بەرزی کەتەی چوارشانە بەستێ کە لە تۆپە بەرزەکانە سوودی لێوەربگرێ کاتێک کە بەرگریکار تۆپ تۆپی ناوچەی ناوەندی لێ قەتع بێت تۆپەکە بە بەرزی بنێرێتە پێشەوانێ و دەربازی بکات، ئەمە لە یاری ئیڤرتۆنا لەم حاڵەتە توتنهام پێوەی دیار بوو خاڵی لاواز بوو. نەورۆز گیان خاڵی ئەخیری بڕیار کە باسی کرد من لەگەڵ کۆمێنتێکا کە ئەڵێ شێوازی یاریکردنی کۆنتی کێشە نابێ بۆ هاری کین لەبەرەوەی وە هاری کینیش ئەستێرەی یەکەمی تۆتنامەوە تو کۆنتی بەردەوامی کارکردنی ئەوەیە کە لە تیپێکا بێ بێ کەسی یەکەم بێ نابێ کەس لە پێش کۆنتیەوە بێ و ئەمە پەیوەستەکەمەوە بەوەی کە هاری کینێک کە پاش ئەو بارودۆخەی لە یۆرۆ، یاری کۆتایی یۆرۆ کە خۆی دانی پیانا بەوەی کە کاریگەری لەسەر کردووە کە نازناوەکەیان نەبردووە و دواتر گواستنەوەی بۆ مانچستەر سیتی فەشەلی هێنا و لەگەڵ هاندەرانی تۆتنهام کەوتە کێشە و دوایی یاری کردەوانێ بەڵام تا ئێستا بە ئاستی ڕاستەقینەی خۆی دەرنەکەوتۆتەوانێ تا چەند کۆنتی دەتوانێت ئەم بارودۆخە لارە ڕێک بکاتەوانێ و تا چەند یانی توانای ڕێککردنە لەبەروی ئێمە دەزانین خاڵی بەهێزی تۆتنام بانەوێ نەمانەوێ سەرەکی هاری کینە هاری کین لەم بارودۆخەوە بۆ کارکردنێک بۆی کە سپێرس بمانەوێ نەمانەوێ سەر لە کاتێک هاتووە وڵ ناکرێ لە کۆتای وەرزدا تۆتنهام سەر نەکەوێ بۆ چامپیۆنز لیگ ئەمە ئەبێ بە شکست لەبەری تۆ مێرکاتۆیەکی لەبەردەمایە کە بارودۆخەکە ڕێکەیتەوانێ کاتێ هاتووی دە هەفتە ڕۆشتووە 28 هەفتە و لەبەردەما ماوە یەعنی ئەوە نییە بڵێی کار لە کار ترازاوە تۆ هیچت پێ ناکرێ. یانی محەمەد ئیبراهیم پێی وایە بێ سەرکەوێ بۆ چامپیۆنز لیگ؟ دەست ئەی بە دڵنیایی کە تۆ گۆڕانکاری لەو کێبڕکێ توندەی پریمەر لیگە یانی ئاسانە ئێستا؟ یانەکان باییەوە خاڵیان لەدەست داوە کە هێشتا کۆنتی دەرفەتی ئەوەی هەبێت تۆتنام بگێڕێتەوە سەر ئەو ڕێچکەی کە بەردەوامی هەیە. ئەمە لێکبەیتەوە بەوەی تا چەند کۆنتی ئەم بەرپرسیارێتیە لەسەر شان دەگرێ و چاوەڕێی سەرکەوتنی لێ دەکرێ. تەبعەن فرقەی ئینگلیزی و ئەساس و دروستبوونی تیپ پێکهاتەی ئینگلیزی کە خاوەندارێتی هەیە خاوەندارێتیەکان زیاتر بازرگانی وەک لە موئەسەساتیەکان یانی بۆ نمونە ئەو نادی کە موئەسەسەیە. پرۆژەی درێژخایەنی هەیە کێشەی نییە بە چوار ساڵ پێ ساڵ ئەم پرۆژەیە گاتە نەتیجەیانە بەڵام ئەوانەی کە خاوەندارێتیان هەیە خاوەندارێتی نەتیجەشی یعنی ئۆتۆماتیک ئەوەی کە تۆ باست کرد کۆنتی ئۆتۆماتیک ئیدارەکە داوای لیەکە و خۆشی باشە وازانێ بالفعل بۆ ئەویش و بۆ زۆر ڕاهێنەری کەش کە تازەن چامپیۆنزلیگ یەکێکە لەو خاڵە ڕئیسیانەی کە پێویستەکە نەتیجەی هەبێتیایە نەتیجە نەک نازناوەکە نەتیجە ینی چیانی بۆ نە گەیشتنە پلە پلەکانی پێشەوە کۆنتی تا چەندێک ئەتوانێت لەگەڵ ئەم پێگاتەیە هەڵبکات ئەکەوێتە سەر تۆ باسی باسی هاریکەینت کرد ینی با من بە مختصری پێت بڵم یەکەم شت کە ئەبێ بیکات ئەبێ هەوی ئەو فەرقەیە بگەڕێنێتەوە ئەبێ ئەو کەسایەتیە یا ئەو عەقلێتە بۆ یاریکەرەکان دروست بکا کە ئێوە فرقەیەکن ئەبێ براوە بن لەبەرەوەی گەورەن بەڵێ ئەمە ئەمە یەکێکە لە خاڵەکان بۆیە پرسیارەکە معقولە لە ئێستاە بەس وەڵامەکەی زووە بۆ ئێستا بۆچی ئەڵێم چونکە ئەمە لە ماوەی داهاتوو ئازانین ئایا کۆنتی توانیوەتی ئەم شتە بکە یان نیکە یەکێکیکە لەو بەڵام توانای ئەوەی هەیە بیکە بێگومانە تۆ ڕاهێنەرێک توانی بێتی لەگەڵ ئەم هەموو نادەیە من ینی پێت ئەڵێم ئینتەرمیلان وەک خۆی ئەڵێ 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 من یوڤی ئەساسەکەی من بووم من یوڤیم کردەوەی ڤە هەر خۆشم لە ئینتەر میلان کۆتاییم پێێنان ینی ڕاهێنەرێک کە ئیمکانیەتی ئەوەی هەبێ پێکهاتەیەک لە هیچەوە بەرێ بیگەێنێتە قیمە ناڵێم لە هیچەوە با نەبێ بە نقطە لەسەرمان بەڵام پێکهاتەیەک لە لاوازی و بیگەێنێتە ئاستی باڵا ینی پلەی یەکەم لە وڵاتەکەی ئێستا بۆ ناتوانێت یانەیەکی وەک تۆتنام ئەکەوێتە سەر یەک شت ئەوەی کە پێم وتی یەکەم گەڕانەوەی شخصیت بۆ فرقەکەی دووهەم شت کە زۆر زۆر زەرورە بیکە ئەو کەموکوڕی کە لەناو پێکهاتەکایە، کاڵی کەموکوڕی، کەموکوڕی کارگێڕی و کەموگوڕی هونەری. لە ڕووی تاکتیکیەوە لە کوێ نەقست هەیە لە پڕی ئەکەیتەوە، شێوازی یاریکردن ئەگۆڕی و لە ڕووی کارگێڕیەوە بۆ نمونە باسی هاری کەینت کرد. هاری کەین هەتا ئەم لەحزەیەش مانچستەر ستی لەناو مێشکایەتی. لەبەرەی مانچستەر ستی شوێنەکەشی بۆشە لە مانچستەر ستی. بەڵێ پێکهاتەیەکە مەشروعەکەی وەکو تۆتنهام نییە. تۆتنهام مەشروعی دەست پێکرد لەگەڵ مانچستەر ستیە. تۆتنهام لە ناوەڕاستدا چەقیوە، مانچستەر ستی چەندین شۆتی بڕیوە بەسەریا تێپەڕی کردووە، لیڤەرپوڵ کە لە دوای ئەو دەستی پێکردووە تۆتنهامی تێپەڕانووە. ئەو وا بیرەکاتەوە ئێستا من ئەگەر لە پێکهاتەیەکی وەک مانچستەر ستی بم ئەتوانم چامپیۆنزلیگ بەرم ئەتوانم بە بێنازناو کۆتایی بە ژیانی خۆم نێنم لە بواری وەرزشە. بەڵێ لەبەر ئەوە ئەبێ ئێمە لەوە تێبگەین کە ئەبێ کۆنتی چی بکات. کۆنتی یەکێک لەو یاریزانانە کە هاری کەینە و کۆمەڵێک یاریکەرە، هەر ئەوەش نییە، ئەبێ ئەو قەناعەتەیان لەلا دروست کا کە ئەم پێکهاتەیە وەکو پێم وتی کە ڕەبتی بە خاڵی یەکەمەوە هەیە کە گەورەیە و سابتیان کا لەگەڵ پێکهاتەی خۆیان. ئەمە دوو خاڵی زۆر زۆر گرنگە کە بیکات. سێم خاڵ ئەوە بوو کە خۆت باست کرد لەوانەیە بڕیاریش قەناعەتی بۆ شتە نەبێ بەڵام چامپیۆنزلیگە بەلای منەوە. ئەگەر لە چامپیۆنزلیگا بتوانێت هەنگاوی باش بنێت پێم وابێ یاریزانەکان خۆشیان ئۆتۆماتیک ئەو عەقڵێتیان ئەگۆڕێ. لەو ڕۆژەوەی کە کۆنتی هاتووە یەک وشە لە هاری کەینەوە دەرنەچووە کە بڵێ من ناڕازیم لە تۆتنهام یا مەسەلەن کێشەیەکم هەیە لەگەڵ تۆتنهامە بەڵام لە کاتی تەنەقولاتی هاوینەیە لە کاتی میرکاتۆی هاوینەیە بە ئاشکرا وتی من نازانم داهاتووم بەرەو کوێ چێ یعنی چی یعنی من مانچستەر سیتی داوای کردوم نازانم من خۆم ڕازیم ماوە بڵێت من لە گفتوگۆ من بەڵێ من لە گفتوگۆ نەک لە گفتوگۆ کۆتایی شاتبوو بەڵام ئیداری تۆتنهام ئیدارەیەکی دوو مواسفاتی هەیە ڕەزیلە و قیرسێشمەش کە لە ڕق بەڵام لەگەڵ کۆنتی ئەوە دانیێل لیڤی بە تایبەتی سەرۆکی یانەکە زۆر کە لە ڕق بەڵام لەگەڵ کۆنتی ئەوە ناکرێ بەڵام وەکو لەگەڵ نەورۆز وتی کۆنتیا هەموو مۆتەمەرێکی سەحەفی ئەخر ئەگەر ئەزای ئەوە کە لە ڕقەکەی لە چیایە ئەگەر ئەوە ئەزای کە بکات لە ڕقەکەی لە چیایە لە فرۆشتنی یاریزانە یانی نا حتا زۆر لە بە کە لە کڕینی ڕق شاتۆ دیقەت بۆ یاریزانانەی کە ئیکڕێ ئەو سعرە زۆرەیان پێ ئێ نایە کۆنتی نامێنێتەوە بەڵام تا پرسیارەکە لۆکاکۆ ئەشرەف ئەوەیە حەکیمی فرۆشن تەری بەجێ ئەگەر ئەوە بکات لە لە سەردەمی کۆنتیە ئەم ئەم ئەو ساختەچێتیەی کە لەگەڵ ڕاهێنەرەکانی کەیا کردوێنە ئێستا من پێم وابوو ئەوە ئەو پەڕی ساختەچێتی بوو نونۆ سانتۆ دەرکراوە لەبەرەی تۆ بە دە یاری تەبعەن تۆتنهام بۆ معلومات خراپ نەبوو لە سەرەتاوە زۆر زۆر باش بوو هێدی هێدی هاو بەرەو خوارەوە بەڵام ئەوەش معنای ئەوە نییە کە نونۆ سانتۆ بە دە یاری ئەبێ یاریکەرێک ڕاهێنەرێک دوورخرێتەوە ڕاهێنەر بە وەرزێک پێناسە ئەکرێ ڕاهێنەر ئەبێت بە وەرزێ دوو وەرز بەلایەنی کەمەوە نیوەی وەرزەکە تۆ لە دە یاریە قەرارت داوە کە تۆ دووری خەیتەوە یانی لەو دە یاریە سیانی سیاری ئەوەڵیشی براوە میلان لە حاڵەتێکی وایە قەرارێکی زۆر جوانیە جان پاولۆی دوورخستەوانێ و لە دە یاریە بەڵام بڕیار پیۆلی هێنا. ناکرێت ناکڕێت ڕاهێنەرێکی وەکو نۆنۆ سانتۆ بەراورد کەی بە دە بە هەر ڕاهێنەرێکی تری جان پاولۆ. دە- ج- مەبەست لە کامێنە جان جان پاولۆ پاولۆ کە ئەوەی دوور خرا پێش سامپدۆریا، ئەوەی پیۆلیە لە سامپدۆریا. بەڵێ بەڵێ لە مانگی میلان ئەڵێ. ئۆکتۆبەرا بوو کە دوور من خرا. پێم وابێ پێم وابێ و بەراورد ناکرێت لەگەڵ ئەوە بۆچی چونکە سانتۆ پێشتر تەجروبەی لە دەوری ئینگلیزیا هەیە تەجروبەی لەگەڵ وڵڤەرهامپتنا هەیە تەجروبەیەکی زۆر باشیشی هەیە یانی دوو شت هەیە کە لەم ڕاهێنەرە هەیە یەکەم کارەکە بێ بژاردەی باشتر لە بەڵێ یەکەم ستایلێکی هێرشبەری زۆر جوانی هەیە دووهەمیش شارەزایە لە پێگەیاندنی یاریزانە یانی یاریزانی بچووکی بەرە پێی ئەگەێنێ تۆ تۆتەنام خۆی سیاسەتەکەی ئاوایە لەگەڵەوەشا دە یاری مەجالیان ناوە پێم وابێ زوڵمیان لێ کردووە کە دوور خراوەتەوە نە ئەبوایە بەم سەریعیە ئێستا کە کۆنتی هاتووە ئەبێ ئەوانەی کە باسمان کرد ئەمانە حلکا کە جوابەکەشی دوای ئەویستی باش کاک هیوا گلەیی هەیە ئەڵێ کاتی بەرنامەکە زۆر کەمە بەخوا هەرەونە فریاکەوین مامۆستا داود ئەڵێ بۆ باسی لۆریس ناکەن ئێمە تەنها لەسەر شخصیەتی ڕانەر قسەمان کرد. بە داوای لێبوردنەوە تەنها باسی پێکهاتە ڕاهێنەرەکان کەم و ئەکەین کورتی دواتر هەیە بەس. لە بەرنامەکانی داهاتوو ئیشەڵا گەر دەرفەت دەبوو باسی ئەم بارودۆخانە ئەکەین و باس لە پێکهاتەش ئەکەین. دەچمە سەر چاڤی هێرناندێز کە بە فەرمی ئەرکەکەی وەرگرتووە بەڵام هێشتا یەکەم یاری خۆی ئەنجام نەداوە. ڕەنگە بە دیوێکی ڕەخنەگرانە بێم، ڕەنگە بە دیوێک بێم ئێستا بینەر پێم بڵێ تۆ ڕقە لە چاڤیە، بینەر پێم بڵێ تۆ ڕقە لە بەرشەلۆنەیە، بینەر ئیتر هەموو ئەمانە با بۆ بینەر بۆ هەقی خۆشیانەیەم بە من، بەڵام من بە دیوێک قسە ئەکەم، ڕەنگە بۆ دیوی کۆنتی وا قسەم نەکردبێ، بەڵام بۆ چاڤی ئەیکەم لەبەرئەوەی تەجروبەیەکم لەبەرچاوە. کاتێک چاڤی هاتە قەتەر هەموو شتێکی پێشکەش کرا وەکو یاریزان. کاپتنی و هەموو شتێکی لە سەدیرایە. پاش وازهێنانی و لەگەڵ وازهێنانی و ڕایەنەری تێکەڵ کرا و دواتر کە وازی هێنا خوێندن و یەکسەر بوونە ڕایەنەری یانەی سەد و و یەکسەر جێبەجێکردنی سەرجەم داواکاریەکانی سەد، بەڵام یەک خاڵی گرنگ هەیە لە دوو ساڵا نەیتوانی چامپیۆنزلیگی ئاسیا بۆ سەد بەرێتەوە کە ئەوە خاڵێکی سەرەکی یانەی سەد بوو کە ئامانجی سەرەکی بوو بۆی ئەڕۆی، بەڵام لە کۆتاییا چاڤی وەکو یەکێک لە سەرکەوتووترین ڕایەنەرەکانی یانەکانی شەرقی ئەوسەت و کیشوەری ئاسیا باسکرا لەگەڵ یانەی سەدی قەتەریا. ئێستا بەرشەلۆنە پاش ئەوەی نەگەیشت بە هیچ، پاش ئەوەی ڤالڤێردی و کیکی سیتین و کومان و دەستبەرداربوون، ئیتر کۆمەڵێ بارودۆخی نەخوازراو و کەڵەکەبوو، یەک حەلی بۆ دۆزرایەوە نێو کاتەی یۆهان کرۆیف کە بڕیاریا گواردیۆلا بکات بە ڕاهێنەر مقۆمقۆی لە ناو کارگێڕیا دروست بوو بەڵام دواتر لاپۆرتا پشتگیری بڕیارەکەی کرد بڕیارەکەی پەسەند کرد و ئەم کارە کرا ئێستەش چاڤی پێچەوانەکەی ئەوە بوو کە هاندەرانیش لەگەڵ گەڕانەوەی چاڤیا بوو چاڤی چۆن بڕیار ئەیا بگەڕێتەوە ڕانەرایەتی بەرشلۆنە لە کاتێکا خۆی هەموو شتێکی بەرشەلۆنەی دەزانی و هەموو شتەکانی بەرشەلۆنە شارەزایە و لە پێناو چیشا گەڕاوەتەوە بەرشەلۆنە؟ جار هەر خۆی پرسیارەکە منیش پرسیارەکەی من لە تۆ ئەوەیە چاڤی تەسەورەکەی خۆی بە کێ بشوبهێنێ یانی گەڕانەوەی چاڤی جیاوازە وەک لە گەڕانەوەی هەرچ کەسیش کە من پێم وایە هەموو کەتەلۆنییەک لەو پەڕی لووتبەرزییە خۆی بە هەموو کەسێ شوبهێنێ لەو پەڕی لووتبەرزییە کەتەلۆنییەک خۆی بەر سەروو هەموو کەسێک ئەبینێ هەموو کەتەلۆنییەک بۆ بەڕیتانیەک لەوانەیە دروست بوو. هەموو کەتەلۆنییەک یانی لە خەسڵەت و لە هەموو شتێکا لە کاتێک یارییەکەن لوتبەرزترینن خۆیان بە باشترین ئەزانن کاتێک سەرمایەداری ئەکەن عەینەن شت کاتێک سیاسەت ئەکەن عەینەن شت بیرکردنەوەیان وایە و لە کۆمەڵێکیشیانا پێکاویانە و سەرکەوتوو بوون. جارێ محەمەد کاک محەمەد تۆ مەوزوعەکە بۆ بۆ من پێم وایە بەعکسەوە کەتەلۆنیا مۆرکێکی کوردی خۆمانیان هەیە ینی لە وەزعێکا بوون ئەگەر تۆ بگەڕیتەوە بۆ هەیە لە سیاسەتا بەقەی کورد لوت بەرز بەڵێ ئاخر بۆچی لەبەرەوەی کورد کۆمەڵێک زوڵم و ستەمی لێ کراوە لە پای ئەوە ئێستا ئەو لوت بەرزەی هەیە کە قبوڵی ناکا ئەو ئەمنیش بۆیە مقابل بەڵام ئەوانیش عینە شت زوڵم و ستەمیان لێ کراوە تەسەور کە تەنانەت کاپنۆ کە کە ڕەمزێکە لای ئەوان کاپنوشیان قەسف کراوە یانی کاپنوشیان بۆردومان نا من ئەمە بە دیوی خراپ باسی ناکەم باسی خەسڵەتەکە ئەکەم یانی ئەمە ئەمە کە لێمە وەکو لایەنی خراپ باسی ناکەم من وەکو لایەنی ئەوە باسی ئەکەم کە چاڤی یەتە ئەوێ ئەیەوێ هەموو شتێ بکا من ئەمە بەو دیوە باسی ئەمەوێ بڕۆمە ناو ئەو مەوزوعەکەوە ئەزانی چی شتەکان و نە زۆر ئەمە کۆیان کەمەوە بۆی بتبەمە ناو مەوزوعەوە کە ئەوە تەبیعەتیان بێ مەبەست لەوەیە کە هەمیشە پێکهاتەی بەهێزیان هەبوو یانی ئێمە هەر من حەزەکەم کاتێکم پێ بڵێی بەرشلۆنە پێکهاتەیەکی لاوازی هەبوو بێ قەت نەبوو قەت ڕووی نەیاوە حتا لە سەردەمی دیستیفانۆشە ئەمان دیستیفانۆ دۆزنەوە نەک مەدرید بەڵام دوای ئەوە چێتە ریال مەدرید یا ئەیبەن بۆ ریال مەدرید بەڵام من لێرە ئەمەیە باس لە چی بکەم ئایا چاڤی بە کێ بەراورد دەکرێ ینی زۆر کەس من گوێم لێ بێ ئەڵێ ئایا وەک گواردۆلای پێ ئەکرێ پێش هەموو شتێک چاڤی گواردۆلا نییە چاڤی لەو مەرکەزەشا نییە کە گواردۆلای تیا بوو. چاڤی کاتێک هاتووە بۆ یانەکە، یانەکە داڕوخاوە. لە چەند ڕووەوە ئیستا باسی ئەکەین. بەڵام کاتێک کە گواردۆلا هاتووەتە بەرشلۆنە، بەرشلۆنە لە ڕووی داراییەوە، لە ڕووی کارگێڕیەوە هەمووی مەزبوط بوو. پێکهاتەیەک و خامەیەکیشی لەبەردەست بوو. بەڵام ئەوە بە سەریعی باس کە لەگەڵ ئەوەیا باسی کە کە ئەبێ چاڤی چی بکا؟ کاک محەمەد کە ڕێکارد فرانک ڕیکارد، من چاڤی، ئەو گەڕانەوەی چاڤی بە ئەو ترسەی کە لە دڵی هاندەرێکی چاڤی و بارسایا دروست بووە پێیان وایە شکست دەهێنێ، من پێم وایە وانییە. بۆچی پێم وایە وانییە؟ لەبەر ئەوەی کە ئەو مەوقعەی کە چاڤی تێیە مەوقعی گواردۆلا نییە، مەوقعی ڕیکاردە. ڕیکارد کاتێ هاتە یانەی بەرشلۆنە واتە ساڵی 2003. بەڵێ، بەرشلۆنە فرقەیەکی داڕووخاو یارییەک یارییان ئەکرد چوار گۆڵیان ئەکرد، یارییەک دوو گۆڵیان ئەخوارد، یارییەک پێنج گۆڵیان ئەکرد، یارییەک سێ گۆڵیان ئەخوارد. یعنی سابت نەبوون پێکهاتەیەکی هەبوو طبق الأصلی ئەم پێکهاتەی ئێستا بوو نە ستایلی یاریکردنیان نەبوو نە فەلسەفەی یاریکردنیان نەبوو نە عەقڵێتی یاریکەرەکانی بردنەوە بوو بەڵام ڕایکارد هات وردە وردە بنیادی پێکهاتەکەی نایەوە تا کردی بە پێکهاتەیەکی مستەقر پێگەیشتوو وەر بۆ ینی هەمومان ئەو شتازانین مێسی لە سەردەمی ئەوە دەرکەوت نە گواردیۆلا لە دوای ئەوە کە گواردیۆلا هاتووە پێکهاتەیەکی سابتی لەبەردەما بووە تەنها تەتویری پێکردو عەقڵێتەکەی گۆڕیون لە پێکهاتەیەکی هێرشبەریەوە بۆ پێکهاتەیەک کە ئیعتیمادی کولی لەسەر کوڕە شاملەی هۆڵندی ئەم کوڕە شامیلەیە زیرەکی گواردێلا لە چیا بووە هاتووە تۆزێک لێرە تۆزێک لەوێ تۆزێک لەوێ تۆزێک لێرە تۆزێک لەوێ دەستکاری کردووە کە کردوێتی بۆ پێگاتی کە میدیای ئیسپانی ناویان نابوو تیک تاک یعنی تیکی تاک لێرەیە چاڤی کە گەڕاوەتەوە پێت ئەڵم ینی سەردەمەکەی ڕایکارد هاتۆتەوە بەسەر پێگاتێکی داڕوخاوە ئەبێ چاڤی چی بکە پرسیارەکە ئەوەیە ئایا غەڵەتی کرد هاتەوە؟ نەخێر غەڵەتی نەکردووە لەبەرئەوەی لە کۆتاییە والئەخیرە بۆیە ڕاهێنەرێ بهاتایە ئەم شتانەی هەمووی بکردایە ئێمە یەک سەعاتە باسی کۆنتیەکەین ببورن یەک سەعاتە باسی کۆنتیەکەن ئەڵێن بونیادی پێکهاتەیەکەنێتەوە چاڤی ڕاستەکەی من ئەسڵەن ئەسڵەن بەراوردی ئەو ئەزمونە هەر ناکەم کە لە ئاسیا هێنابێتی بە دەورێکی بە خولێک لە خولە گەورەکانی ئەوروپا بە نمونە دوێنە شەو یاری عێراق بۆ من سێرم کردووە عێراق و سووری یانی هەستمە کرد جارێ یاریکەرەکانی عێراق پێویستیان بۆیە تەمرینی مەهارەیان پێ بکرێ چۆن تۆپ بگرێ چۆن تۆپ بگوێزێتەوە هەر لە عەقلێتیان نییە فۆر کلیکێکی لێ بکەی فۆرماتی کەی جاری گوس ینی ینی من پرۆگرامێکی تازە ینی ڕاهێنەرەکە ئاو دەستی گرتوو بە ژێر سەریەوە ینی نییە هەستمە کرد وەکو کۆمپیوتەرە بێ فۆرمات کرێن جاریشکە بەرمەجەی update ی تازە کرێنەوە لەبەرئەوەی هێشتا update ەکەیان کۆن فرقەی ئاسیاوی هەرچەندێک بەقوت بێ و تەتەوری کردبێ قەتەر بێ و سعودیە بێ و نازانم چۆ بێ پێم وایە بە حەیاتی ناگا بە پێکهاتەیەکی گەورەی وەکو بە عەقلیەتی پێکهاتەیەکی وەکو یان یانەیەکی وەک بارسا وەک ریاڵ وەک یونایتد وەک تۆتنهام یا وەک هەر کەسێکی کە ئەمان زۆر لە پێش ئەوانن چاڤی خۆی لەناو ئەم وەزعە ژیاوە چاڤی لە بریەوە یاریزان بوو بێ خۆی وەک ڕاهێنەرێک ئەزمموی هەبوو بیرمان نەچێت ڕاهێنەرە باشەکان زۆربیان لە هێڵی ناوەند یاریەکەن بۆچی؟ لەبەرئەوەی لە عەینەن کاتا ئاگایان لە دوایە و ئاگایان لە پێش و لە دوای خۆیانە. حاڵەتە تاکتیکیەکانی بەڵێ. یاریزانی هێڵی نێوان زیاتر جێبەجێ دەکات. شارەزاییەکی باشی هەیە لەگەڵ کۆمەڵێک یاریزانی هەر لەگەڵ خودی گواردیۆلای خۆیا وەک ڕاهێنەر کاری کاری کردووە کردووە. وەکو وەکو یاریزان یاری کردووە یەعنی بە کورت و موختەسەر ئێمە ئەکرێین ئیستیفادە لەو ئەزموونەی بکەین نەک لەو ئەزموونەی کە سەد بەدەستی هێناوە. برادەرێکم comment ێکی جوانی نووسیبوو نووسیووی یانی وەک تەنزیش نووسیووی چاڤی لە سەدی قەتەریەوە هاتە سەدی ئیسپانی ئێستا حالیەن بەرشلۆنە بەرشلۆنە لە وەزعێکا ئەکرێن بڵێین وەکو پێکهاتەیەکی داڕوخاو یانی بیشوبهێنی بە پێکهاتەیەکی لاواز ئەو ئەو چاوی ئەو بارسایی کە ئێستا خەڵک گوێی لێگرێ و سەیری ئەکا چۆن ئەڵێی ئەو ئەو مۆرکەیە کە پێشتر دروستیان کردووە سەدای ئەو مۆرکەیە کە پێشتر هەیبووە کە ئەڵێی بارسا هەر بارسایە بەڵام بارسا لە ئەسڵ ئەو بەقوەتە نەماوە چاڤی کێتە ئێرە کۆمەڵێک گۆڕانکاری هەیە بێ بکرێ ئەگەر ئەمانە بکە سەرکەوتووە بێت ئەگەر نیکە هەر سەرکەوتوو بێت ئیسا پێش دەڵێم بۆچی چاڤی ئەگەر بە شخصیت باسیکەی ئوستوری نادیەکەیە یعنی کومانیش ئوستورەیە بەس کومان و چاڤی زۆریان فەرق کومان لە سەردەمی زێڕینی یەکەما ژیاوە بۆ هاندەرانی ئێستەی بەرشەلۆنە چاڤی ئوستوڕەکەی لەبەری دووەم ئەم لە سەردەمی دووەمی زێڕینە ئەم سەردەمی دووەمە ئەوەی پێویست بێ وەکو نەتیجە وەکو جام، وەکو خەڵاتی فەردی، وەکو هەموو شتێک، هەرچەنە پێم وایە خۆی چاڤی مستەحەقی خەڵاتێکی بالاندۆر بوو کە نەیراوەتێ، هەموو شتێکی هەبوو. هەموو ئەزموونێکی کۆکردۆتەوە لە یاریگا ئەوروپیەکانە، لە لە بتولە ئەوروپیەکانە. لەگەڵ هەموو ڕاهێنەرەکان، لەگەڵ چ ڕیکارد بێت، چ ئێنریکی بێت. بەڵێ لەگەڵ گەورەکانیشا کاری کردووە. ئەم ڕاهێنەرە، ئەمە پێش هەموو شتێک هاوشێوەی زێدانە. زێدان ڕاهێنەرێکی تاکتیکی دەرەجە یەک نییە. ئەگەر بەراوردی کەی بە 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 ڕاهێنەرە تاکتیکیە دەرەجە یەکەکان وەکو گواردیۆلا وەکو مۆرینۆ وەکو ناگلسمان کە ئیستا لە زیدان زیاتر سوودی لە وەکو بارودۆخی ئەو هەفتەیە وەرەگرت. کاریزما کاریزما بڕیار کاریزما زۆر زۆر گرنگە ئێستا کریستیانۆ کە لە ژووری جلگۆڕینەکە تا بێ ئۆلی گۆنار سۆڵشایەر ناتوانێت زۆر شت لێ بیکا بەرامبەری لەبەروی کاریزمای ئەم لەم بەرزترە بەڵام کاتێ زێدان لە ژووری جلگۆڕینەکانی ڕیال مەدریدە هیچ یاریکەرێ بۆی نییە قسە بکا لە قسەیان هیچ یاریکەرێ بۆی نییە ڕەخنەیەکی لێ بگرێ لەبەر ئەوەی کە ئەو لە تۆ گەورەترە ئێستا چاڤی گەڕاوەتەوە من حەزەکەم بزانی ئەگەر خودی میاسی خۆشی لە بەرشلۆنە بمایە کێ لەناو ژووری جلگۆڕینەکانی بارسایە لە چاڤی گەورەترە کەس لەبەر ئەوەی ئەمە یەکێکە لەو خاڵە گرنگانەی کە بۆ چاڤی ئەکرێ بڵێم لە ساڵحێتی کەس بە سوودی بەرشلۆنەش ئەگەڕێتەوە کە دڵنیابن هاوشێوەی زێدان ئەم نەوعە یاریزانانە کاش گەڕێنەوە وەکو ڕاهێنەرێکی وەکو کومان نایەتە بە هەموو شتێ ڕازی بوو. زێدان چۆن ڕۆی پرسیارەکەوەی زێدان خۆی ڕۆی دووجار خۆی داوای جارەکە خۆی پێرێز بەو پەڕی بێتاقەت بوو لە کە بە شەرتێک ئەو شارەزایە لە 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 ئاڵوگۆڕی ڕاهێنەرانە و حەزیشی بەم شتەیە. بەڵام کە ڕۆی زێدان پی بێتاقەت بوو بینیتان لە مۆتەمەری سەحافەکە دەستی گرتوو بەلاچ ئەو دنیا ڕوخاوە بەسەریە یعنی زێدان خۆی ڕووی بەم ئاخر جارەشەوە خۆی ڕووی خۆی لە مۆتەمەرەکە وتی من ئەوە بۆیە نمونە بە زێدانێنمەوە چکە بۆی ئەمێ بچمە ناو بابەتی چاڤیەوە وتی من هەستەکەم پێویستمان بە ڕاهێنەریش کێ بۆی گڕوتینێکی کە بابەتی پێگاتەکە هەستەکەم ئەو گڕوتینەمان لە دەستداوە ئەنجا ڕۆی چاڤی دڵنیا دەکەم گەڕانەوەی وەکو گەڕانەوەی کومان نیە گەڕانەوەی چاڤی لەناو عقدیا هەیە دڵنیا بە ئەو شتەی تایە کە من پڕۆژەیەک بەڕێ ئەەکەم ئەم پڕۆژەیە لەگەڵ هاتنی لاپۆرتایە وەک چۆن لە بیدایەتەوە هاتن لاپۆرتا هات پێکهاتێکی بارسای ئاگرینیان بنیات نایەوە هەرچەنە لە بیناغەکەی ڕایکارد بونیادی نابوو لە دوای ئەوە گەیانیانە قیمە ئێستا چاڤی ئیشی ئەوەیە ئەو ڕۆڵەی ڕایکار دەبینێت لەگەڵیانە بڕۆن تاکو پێکهاتەیەک بونیاد دەنێن ئەمە یەکەم خاڵە لەناو عەقدەکەشا دڵنیا بە ئەو شتەی تایە چاڤی لەسەد مورتاح بوو خۆی و خاو خێزانی بەچی ئاگری جگەر هەڵی گربێتەوە بۆ بارسا پارە هەڵی گرت نەخێر هیچ شتێ هەڵی نەگرتووە دڵنیا بە چکە بارسا لە ڕووی داراییەوە ئێستا وەزعی شەڕە نەخێر هیچ شتێک لەوانە نەبووە تەنها ئەو حەزە و ئەو بیرۆکەیە بۆ کە لاپۆرتا پێی گەیاند تۆ ئەتوانی ئەم شتانە بکەیت ئەگەر ئەتوانی وەرە بگەڕێرەوە تەحەدایەک چاڤی گەڕاوەتەوە بۆ ئەم شتە ئەمە یەک کە دڵنیا بە لە عەقدەکەشیا هەیە دوورخستنەوەی فەوری نییە وەک ئەوەی کە کیکێ سێتیەن پێی کرا و وەکوی بە ڤالڤێردی کرا و سوکایەتی بە ڤالڤێردی کرا هێشتا خۆی لە بارەگای یانە بوو کیکێ سێتیەن لە ژوورەوە معامەلەیان لەگەڵا کرد یانی ئەم شتە لەگەڵ چاڤیا نابێ بکرێ و ناشکرێ ناشکرێ یانی ماوەیەک دڵنیا بن لەوەی کە ماوەیەک بەردەوام هەر ناتوانن دووەم شت کە ئەویش زۆر خاڵێکی زۆر زۆر گرنگە کە ئەبێ پێویستەکە بیکات ئەمانەی کە پێت دەڵێم پێویستەکا بیکات و دڵنیاش بن ئەیکات لەبەرئەوەی خۆی لە من و تۆ شارەزاترە لە ناو نادیەکە کە ئەیکات بەڵام چۆنیەتی و کردنی ئەمانەی کە باسی ئەکەین بە چەندێک نەجاحەوە ئەیکی بە چەنە سەرکەوتنەوەی کەی ئەمە تاسیری بە لەسەر نەتیجەکانی بارسا یەکێک لەوانە جارێک گەڕانەوەی وەکوی بۆ تۆتەنام باسم کرد عقلیەتی بردنەوە و ڕۆحیەتی بردنەوە لەگەڵ عقلیەتی من پاڵەوانم بۆ بارسا ئەمە دەمێکە کاک نەورۆز لە یانەی بەرشۆنە ونە ونە نییانە دوای لە دوای لە تا بڵێن لە سەردەمی ڤالڤێردی شوانە وردە وردە ئەمە کەمی کرد. وردە وردە بەرەو خوار هاتووە لە بەتایبەتی لە دوای سەردەمی ئەو ڕیمۆنتادانەی کە بەسەر یانەکەیا زۆر کرا ڕاست. ئێستا یاریزانەکانی بەرشۆنە هەست بە کەمییەکەن یانی بەڵێ ڕاستە. ئەو بەرشەلۆنەی کە سەردەمێک هاتە ناو یاریگاوە لە خولەکی یەکەمەوە خۆی بە براوە ئەزانی بەڵێ. ئێستا بەرامبەر یانەیەک تۆزێک باشتر بێت هەر لە خولەکی سەرەتاوە ڕووخانی پێوە یانی تۆ دیارە. بەرامبەر بە سێلتا ڤیگۆ شەخسیەتت ئەوەیە سێ گۆڵت کردووە لە تایمێکا سێ گۆڵت لێ کراوەتەوە ئەی تۆ سێم کارەساتەکە ئەم فرقەیە دیارە ئەو ڕوحیەت و شەخسیەتەی لەدەست داوە. مارکا ئاماژە بەوە کە ئەڵێ لە وتارەکەیا چاڤی باسی ئەوەی کردووە ئەو ئەنجامە نابێ دووبارە بێتەوە یانی لەو لە یەکەم وتاری یەکەم ڕۆژی مەشقەکەیا. بەڵێ ڕاستە نابێ دووبارە بێتەوە لە سەردەمی چاڤیا لە سەرەتاکانیەوە نا بەڵام ئیتر وردە وردە کە سابت بوو نابێ ئەم شتە دووبارە بێتەوە چونکە کە ئەو دووبارە بوو یانی جارێ واتە پێکهاتەکە توانیم بڵێین شەخسیەتی ڕۆحیەتی جەنگان لە یاریزانەکانا بەڵێ ئەبێ کەمی ئەو کردووە. گرینتایە ئەو عەقلیەتە ئەو کاڵی عەقلیەت لەگەڵ گرینتاشا فەرقیە گرینتا گڕوتینی یاریکردنە بەڵام عەقلیەت جیاوازە من بۆ نمونە یاریەکی تێنسەکەم لەگەڵ لەگەڵ کاک بڕیار کە دەستم پێکرد من پێم وایە لە بڕیار باشترم ئەمە زای چەند تاسیری هەیە لەسەر یاری من لە کامیان باشتر باوەڕ ناکەم باشتر لەوە چ تو یاریزانی تێنسی باشی تر نازانم یاریەکە کەنی تێنس مامۆستای وەرزشی لە هەموویان باش بەخوا نا شەرت نییە لە هەمیا باشم لەوانەیە قانون قوانینەکانی باشم بەس لەوانەیە کە علا کولین ئەبێت ئەتۆ ئەو عقلێتی بۆ بگەڕێنیتەوە بۆ ئەم پێگاتەیە کە تۆ پێگاتێکی گەورە و براوەی ئەمە یەک دوو ینی ئەوەی کە من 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 وەکو خەڵکی اعتیادی لەوانەیە بڕیاریش وەک من بێ خۆشە عینەشت من کە سێ یاریەکە متعینە نابینم وەکو خەڵک سێری تۆپ ناکەی سێری جوڵە بەڕاستی کە تۆپ لەم لایە من سێری ئەم لاکەم یاریکەرێکە جوڵە سێری ئەم لاکەم بزانم ئایا ئەمە ڕێکەوتنە هەردووکی وا ئەکا یا ئەمە هەر لە خۆی هەڕەمەکی ئەم شتاکە بالضبط وایە یعنی ئێستاکانە بێت بە چاوی هاندەرەوە سێری کەی چێژی لێ بینی بەڵێ بالفعل وایە بەس بە چاوی میدیا چاوە میدیایەکە سەیری کەی و چێژی لێ نابینی بالفعل لێ نابینی و ڕێک منیش ویستم وا بڵێم دیفاعی بارسا بەرگری بارسا کارەسات یانی من ئێستا گەر شاشەیەکمان لەبەر دەما بێ بمتوانێ بیجوڵێم یا هەر لەقتە کۆنەکانە بواە ئەمتوانی ئەو بینەرەی کە ئیستا سەیرەکە تێیگەێنم کە بۆ کارەسات یعنی شتی وام بینیوە لەو لەو تەشکیلە دیفاعیە بەکاریان هێناوە کردویانە نەک لە نادی دەرەجە دوو ئیسپانیشا ڕووی نەیاوە ئەی کومان تۆ چیت کردو نەیتوانیەوە من ڕێکاتەوە بەڵام هۆی یەکێک لە هۆکارەکانی ژەوەیە کە لیدەرێک سەرکردەیەک نییە لە هێڵی بەرگریا بڕیار من باسی ئەلفوبێی بەرگریکردنەکەم ئەلف و بێ هەموومان لە ساحە یاریمان کردو ئەڵێ کە تۆپ چۆ تیپی بەرامبەر بکرێرەوە کە تۆپ هاتە لای تیپی تۆ داخرێرەوە ئەوەیان تیا نەبوو ینی باوەڕەکەی ئەخ من سەیری ئەوم لێ ماوەی دوو وەرزە کارگێڕی بەرشەلۆنە چاوەڕوانی ئیری گارسیایە. یعنی من نازانم تا چەند لەگەڵ ماوە ڕابن بەڵام پێم وابێ ئەم یاریزانە بۆ ڤالنسیاش دەست نایە یعنی quality زۆر زۆر یاریکردنی ڕاستە زۆر زۆر ڕاستە زۆر زۆر ڕاستە یعنی من زۆر زۆر ئەبێ ئەو لەگەڵتم تیپە تەواو تەواو لە لوتکەیا بێت تەواوی هاوڕێکانی لە تەنیشتی ئاستی بەرز پێشکەش کەن وەکو چۆن لە یەکێ مانچستەر لەو یونایتد یاریەکرد پرسیارانەی هاتووە لەگەڵ ئەوە تێکەڵی تۆ کەنەوە نەوێت تا چەند نەتانێت زەمانەیە بوو خاڵەکانمان تەواو کەین یاری تۆ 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 ئەم پرسیارانە زۆر زۆرە لە ئاخر پرسیار زۆر زۆرە بەخوا منیش لێی باشە هەڵەبژێرم باش یانی کەم بڕۆ دەی. تا چەند چاڤی واریدە بۆی پشت بە هاوڕێکانی بەستێتەوە لە بەرشۆنە ئەو پیکێی کە هەمووان هاواری کاکە مەوزوع هەر پیکیە ئەو پیکێی هەمووان هاوارەکەن کە خەلەلی بەرشۆنەیە و کە کومانیش پار بە بێ پیکی نزیکەی یانزە یاری شکستی نەبوو یارەکەی غەرناتە پیکیە تاوانێ نازانم ئەمە بە وەڵایی من ئەمر لەسەر چووە من لە سەردەمی پێکهاتەی لوتکەی بەرشەشا سەرەکی پیکیم بە بەرگریکارێکی ئاسایی بینیوە ئیتر ئەمە بە بە ئەمر چووە پێکهاتەی سەرەکی یا واقع بوو واقعی کۆمان بوو کردیە پێکهاتەی سەرەکی یاری غەرناتەیان دۆڕان و بەرشۆنە نەگبەتی گرتیانە تا چەند واریدە چاڤی ئەم دۆخەی بەسەرا نەیەتەوە؟ کاک محمد هەندێ جار ئەڵێم محمد هەرجەند لە خۆشەویستی ئەڵێم محمد هەندێ جار هەر ئەڵێم بژڵێ کاک حەمە محمد خۆشترە. هاوڕێتێکە هەرجەند زاڵە. هەندێ جاریش ئەڵێم حەمە بە بۆنەی هاوڕێتێکەوە بەڵێ لێرە کە من ویستم بچمە ناو ئەو بابەتەوە بابەتی پیکێ یعنی پیکێ و ئیریک گارسیا طبعا بڕیار قسەیش کرا و لە مێشکی منەوە هاتۆتە دەرێ قسەکە ئیریک گارسیا پێگا یانەیەک لە ئەبیدال و لە پویۆلۆ هاتبێتە سەر گارسیا و سەر ئاراوخۆ و سەر سەر لانگلێت و سەر ئومتیتی یعنی ئەوە من نازم من ئەو پێکهاتەیە دەردی کابرا لە نامێ بە زۆر بڕۆ منە قوڵایەکە چکە هەموو بابەتەکە بەواڕە بەرگریەکە لە ڕووی تاکتیکی ئەلفوبێی تاکتیکیەوە و لە ڕووی یاریزانیشەوە پێویستی بە تازەکردنەوەی بەڵام کێشەمان هەیە کێشەی گەورەمان هەیە ئێستا پێتان ئەڵێم بۆچی کێشەمان هەیە دوو خاڵێکی کەش با بڕۆمە سەر خاڵەکانی کە ئیستا لە ناو خاڵێ با لە بینەری تێک نین کێشە داراییەکان هەموو سەرۆکێکی یانە قانونە ڕێسایە هەموو ڕێساکانیانم خوێنێتەوە ڕێسا ناوخۆییەکانی بارسا ئەوانەی خۆیان هەرچ کەسایەتێک ببێ بە سەرۆکی بارسا ئەبێ لە دو ساڵی ئەوەڵە لە ڕووی داراییەوە داهات و خەرجاتی سەوز بن سەوز یعنی یا هاوتا بێ یا بەرزی کردبێتەوە لاپۆرتا شەڕێکی گەورەی هەیە لەگەڵ ڕابیتەی یانەکانی لالیگای ینی ڕایەڵی یانەکانی لالیگا لەگەڵ خافێر تیباسە داوای ئەوەکە ئەبێ ئیستسنایەکمان بۆ بکەن ئەم قانونە بۆ ئێمە لابن بۆ ماوەی ئەم دوو ساڵە بۆچی لەبەرەوەی ئێمە لە ژێر هێڵی سوورای زیانە داراییەکانی کۆرۆنا خستویانەتە پەنا پاڵ ئەمە. ئێمە بە بۆنەی کۆرۆناوە کەوتوینەتە بەر وەزعێ لە ڕووی فرۆشی بلیتەوە، لە ڕووی مۆزەخانەوە، لە ڕووی فرۆشگاکانمانەوە، لە ڕووی جەماوەریەوە، لە ڕووی بلیتی ناو یاریگاش. ئەمانە هەمووی کەمی کردووە و عادەتەن بۆرساتی عالەمیش داوەزیوە شتا سری هەبوو ئێمە لە زیانێکی زۆراین ناتوانین ئەم شتە هاوتاکەین. یعنی ئەبێ بینەری ئێمە لەوە تێبگا کە ئەم پێکهاتەیە بارسا هی لاپۆرتا نییە، موئەسەسەیە. ئەم موئەسەسەیە لە ڕووی داراییەوە هاتۆتە خوارەوە. تەبعەن ئەوە تەقریبەن نزیکەی دوو مانگە شەڕی ئەوەیەتی لەگەڵ ڕابیتەی ئەندیەی لالیگا ئەیەوێت ئەم سعرە داب ئەم ئەم سەوز و سوورە یاسا لابات ئەم یاسایی بۆ نەرمی تیا بنێن بەڵێ بۆی. نەک نەرمی ئیستسنای بۆ بکەن پێی بڵێن تایبەتمەند بارسا بە بێت. ڕەزامەندی یانەکانی کەو ڕابیتیت و بۆ تۆ تەنفیز ناکرێ یانی بزانە لە وەزعێکی داراییەوە نە خراپن لە مۆتەمەری سەحەفیەکەیا کەسری عەقدی چاڤی لە قەتەر پێنج ملیۆنە لە مۆتەمەری سەحەفیەکە پرسیارتان لە خۆتان کرد کاتێک کە وتی وتی من دو ملیۆن و نیومان ناوە دو ملیۆن و نیوەکەی تری چاڤی یاوێتی ئەزانی مەبەستی لە چی بوو تەنها بیوتە 5 ملیۆنم ماوە بە چاڤی ڕێک نادێکا کەوت ئێستا حالەن لێکۆڵینەوە دەستی پێکردەوە لەسەریان لەسەر گواستنەوەی چاڤی بیوتە 5 ملیۆنی کەسر عەقدەکەیمان ناوە بارسا کەوتە بەردەم لێشاوێک لە ڕەخنە و لێشاوێک لە حکمی وەرزشی بەسەریا بۆچی لەبەر ئەوەی بەپی ئەو داتایانەی کە لەبەر دەستمانە بوو ئەوەی من خوێنومەتەوە بۆی هەبوو تەنها سێ ملیۆن بەکار ناکرێت تۆ لەمێ کڕوزەی تەوانێ و لەوێ لەو لاوە پارە سەرفەکەی تر لەبەر ئەوە شاری تێبگە بێ من حاکم زۆر نییە. کەس دەڵێ وەڵا ئەچن ڕەحیم ستێرلینگ ئەکڕن محەمەد سەڵاح ئەکڕن فڵان ئەکڕن بای 200 ملیۆنن ئەم یاریزانانە بای هالاند 150 ملیۆنن ئمباپێ یانەکە باری گۆڕیوە لەوێ خۆی بۆ هەرچەنە تەبعەن کۆکراوەی یانی تێگڕای داهاتی ساڵەی ساڵانەی یاری یانەکان لە کۆتایی وەرزە لە نیوی وەرزە شتێکی کەمیان پێکە هی ڕابردووە پێیان ماوە یانی لەسەر ئەساسی مەوسمی ڕابردووە یاخود ئەتوانێت قەرزی کا لەسەر حسابی کۆتایی وەرز بەڵام بارسا ئەم دوانەشی نەکردووە چونکە لاپۆرتا کاری ئەوەیە جارێ ئەمەی کە بارتۆمیۆ بە نادێکی کرد ئەوەی ئەو وێرانکاریە داراییەی کە کردوێتی ئەم ئەمە ڕێکخاتەوە ئەگەر لادانێک ڕووبا لە دوو یاریکەری گەورە بکڕێ یعنی ئەمی ژۆک بارتۆمیۆی کردو کە دڵنیابن ئەو شتە ناکات لەبەرەوە ئەگەر ڕووە داراییەکە بێڵێ بەرگریکار بکڕن. بە نموونە ئەو پێکهاتەیە پێویستی بە هاوشێوەی ڤان دایکە، پێویستی بە هاوشێوەی مارکینیۆسە، پێویستی بە هاوشێوەی ئەم یاریزانە گەورانەیە. ئەی ئەگەر نەیەڵێ ستۆڵی ناکا؟ ئەگەر نەیەت، من ناڵێم نایەت. نایەت حیل هەیە یانی ئەم یانانە من پرسیارەکە لەکەم ئایا پاریسان جێرمان ماوە ئەبێ زۆر بە خێرایی پاریسان جێرمانی توانی نەیمار بکڕێ نەخێر نەیتوانی بیکڕێ بەڵام لە ڕێی سپۆنسەرێکەوە توانیان بیکەن ئەبێ بارسا سپۆنسەر حیلە شەرعیتیان یانە حیلە شەرعیە بۆ نمونە کۆمپانیایەکی قەتەری کۆمپانیا قەتەریە سەر بە ناسر خلێفی خۆیەتی سەر بە خۆی نییە بە ناوی هەر خۆیانن دروستیەکەن حکومەتی قەتەریە خۆیان دەعم یەکەن بەڵام سەر بە خۆیان نیە خاوەندارێتەکەیان سەر بە سەر بە ناسر نییە سەر بە کەسیش کێ وەک سپۆنسەریەتە ناو وەک وەک سپۆنسەریە بەڵێ وەک سپۆنسەر دەعمی نادیەکە کات بۆی داهات بەرز بێت لە بەرامبەر خەرجی هاوسەنگ بێ زۆر ڕاستە ئەوەی کرد بەرامبەر بە نەیمار 200 کاشی بەرشا توانێ ئەمە بکا وەڵای بارسا بارسا بەڵێ شەش حەوت عقودی لەبەر دەمە هی هی جلەکانی سپۆنسەرەکان هی نادیەکە هی مەلعەبەکەشی کە تازەی ئەکاتەوە. پرۆژەی ئیسپای بارسا هەیە کە یانەکە تازە ئەکرێتەوە عقودی گەورەی لەبەردەمایە کە ناوی یانەکان کاگدارم 500 ملیۆنە ئیتر هی ریال مەدرید 500 ملیۆنە هی ئەمان بزەبت نازانم چەنەوەی ڕاستی بێ هەموو خوێنەتەوە لە لە پرۆژەکەیان چۆن چۆنیە بەس وەک ڕقم بیرم نەماوە وابزانم وابزانم ئیمان نزیکی 300 ملیۆنە بەڵام پرسیارەکە ئەوەیە ئەو عقودانەی کە یانە بۆ نمونە کامپ نو ڕاکوتین ئاوە ناوێکی لەگەڵا بێت ئەمانەش درێسی عقودیان لەبەرە. مەشقەکان درێسی هەمووی هەمووی حتا ئەو ئیعلانەی کە لە لە ها ئێستا لە ڕەسمی مەشقەکانی تایە ئەو ئەو ناوەی کە لە دوای ڕاکوتین و نازانم چی هەڵێک ئەو شەریکەی نایکە کە لەسەر درێسەکانیانە با من بڕۆمە دەرێ لەو بابەتە بابەتەکانی تر کە پێویستە گۆڕانکاری تیا بکرێ ئەمە ڕۆدارایەکانە لە ڕووی تۆبینە زۆر کەس باسی ڕووی تۆبیەکە پێکان بەدەست ئەسڵەن ئیشی ڕاهێنەر نییە یاریزانێک تووشی پێکانە بێ یان نابێ لیاقە ئیشی زوو ڕاهێنەر حازرکردنەوە لیاقە لیاقە ئیشی ڕاهێنەرە ئەوە ئەوە ستافەکەیەتی کە لە دوای تۆوێ بە کامێرەکە دەرەکەوێ ئەم ستافە ئەبێ بارسا بگەێنێتە تیکی تاکا یەکێک لە مواسفاتەکانی ئەو بوو ئەبوایە ئەم پێکهاتەی بارسا لیاقەی لە هەموو عالەم زیاتر بووە و بالفعل واش بوو 95 خولەک توانای جموجۆڵی هەبێ چونکە نیوەی جموجۆڵ ئەم یاریە ئایا ئەگەر ئەگەر چاڤی ئەم پێکهاتەیە بیەوێ ئەم ستایلی کە سەردەمی ڕابردوو هەیانە هەرچەندە من پێم وایە نابێ هەر ئەو ستایلەش بێ ئەبێ گۆڕانکاری تیا بکا چونکە ئەو ستایلە مەکشوفە ئیسا بۆ هەندێ لە یانەکان ئەبێت لە ڕووی لیاقیەوە لە ڕووی جەستەیەوە ئەم یاریزانانە وا ئامادەکا بتوانن لەگەڵ ئەم ستایلە هێرشبەری کە ئەو خۆیڵێ من هەڵگری فکری کرۆیفم ئەبێ لەگەڵ ئەو فکریا بڕۆ چونکە کوڕە شامیلە هەمووی جموجۆڵە بەبێتەوە یعنی یەکێک لە کارەساتەکانی بەسەر بارسا هاتووە لە ڕووی لیاقیەوە زفتن ئەگەر لە ڕووی لیاقیەوە زفت نەبێت چۆن لە تایمێکا سێ گۆڵەکە لە تایمی دووەمان سێت لێکرێەوە پەیوەندی بە یەکێک لە پەیوەندی ڕئیسیەکانی بە لیاقەوەیە یانی خاڵی تریش زۆرە یەکێک لەو خاڵانەی کە پێم وایە زۆر گرنگە و لە کۆنتیشا باسمان کرد ئەبێت چاڤی ئەمساڵ ئەگەر ئەگەر قوڕوبەردی خواردووە لە چامپیۆنز لیگا شتێک بە شتێ بکە من ناڵێم نازناوەکەی بەرێ بەس نەتیجەیەکی باشی هەبێت بۆچی لەبەرەوەی لە عینەن کاتە متمانە ئەیا بە یانەکەی خۆی و متمانەش یا بە یاریزانەکان و متمانەیەکشە بۆ خۆی ئەم شتە تەئسیری زۆر ئەبێت لەسەر ئەوی کە هاندەر فشاریان لەسەر دروست نەکا ئیعلام فشاریان لەسەر دروست نەکا و زۆر شتی تر. بەڵام مولەخەس وەکو خاڵەکان داهاتووی زۆر بوو ئەو معلوماتە کورتم ئەمە کردەوە. ئەمە ئەمە کورتمان کردووە تاوانێ بە کورتی مولەخەس گەشبینی بەوەی کە چاڤی ئێمە باسی ئەم وەرزە ناکەین ڕەنگە باسی وەرزی داهاتووش نەکەین بەڵام چاڤی ئەو کەسەیە کە بارودۆخی بەرشلۆنە ڕێککاتەوە. من چاڤی وەک پێم وتی لە ئەوەڵەوە پێم وتی ئەوەی کە تۆ لێی چاوەڕوانەکرێ ئەوەیە کە لە قیمایان ڕایکارد کردوێتی ئەوە نییە کە گواردیۆلا لە قیمەیا کردوێتی ئەگەر بەتەمای ئەبێ کاتی بنێ کاتە ڕوات لە دوای کات ئەیکا ئەوەی کە ئەیکات ئەوەی کە ئەیکات ئەبێت نازناو بردن بێت منافەسەکردن بێ و ئەوەی کە گواردیۆلا کردی پێنج نازناو و شەش نازناو لە یەک مۆسمە و زۆر بە ئاسانیش دەفەتەکانی چاڤی ناتوانێت ئەوە ئەوە چاڤی ناتوانێت دڵنیا بە دوو ڕاهێنەر دوای ئەو مەگەر بتوانن بیکەن باش بڕیار گیان کاتی تۆ بۆ چاڤی بەس زۆر بە کورتی منیش هەر لەگەڵ زۆرێ لە بۆچونەکانی کاک نەورۆز هاوڕام بۆیە زۆریش تەداخولم نەکرد لە سە قسەکان منیش گەشبینیەکم هەیە بۆی کە چاڤی بتوانێت یانەکە ڕێک بخاتەوانێ بۆ ئەم وەرزە بە تایبەتی زۆرێ لە گرفتەکان کۆتایی پێ بەتایبەتی ئەو نائومێدی ئەو بێزاری بە یاریزانەکانەوە دیارە کە لە سەردەمی کۆمانا دروست بوو کەم پێم وابێت هۆکارە سەرەکیەکە کۆمان نەبوو لە سەرەتاوە بەڵام دواجار هەر یانەیە بگاتە ئەو دۆخە ئەبێ ڕاهێنەر ببێتە قوربانی و کۆمانیش کە لە سەردەمی چ سەندەرلاند و چ لە ساوسامتۆن و چ ئیڤرتۆنا بێت ڕاهێنەرێک نەبوو بۆ نازناو بجەنگێ بۆیە ئاسایی بۆ لە بەشۆنە بۆ دۆخەوانێ کۆتایی پێبێت چاڤی کە یەت ئەو دۆخە کۆتایی پێیەت کە بە ژووری خۆگۆڕین بە یاریگە بە شێواز یاریکردنی یارەکە کۆتا کۆتاییان پێیەت نائومێدی ئەو بێزاریە ئەڕەوێتەوانێ بەڵام قۆناغی دواترەوەی کە چاڤی لە دوای دروستکردنەوەی تیپەکە قۆناغێک یەتە پێشەوە کە یانەکە بێ بۆ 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 نازناو بجەنگێ لەبەرەوەی مێژووی بەرشەلۆنە ئەو داوا ئەو داوای لێ ئەکات لەم قۆناغەیە ئەبێت لاپۆرتا و کارگێڕی یانەکە پاڵپشتی بکەنەوە کەونەوە سەر ئەو سپۆنسەریانەی کە کاک نەورۆز باسی کرد لەبەر ئەوەی ڕێکخستنەوەی هەر یانێک لە ئێستادا پێویستی بە لایەنێکی مادی زۆرە و دواتر پێم وابێت چاڤی ئەتوانێت سوودێکی باش لە لاماسیا وەربگرێت کە خودی لاپۆرتاش جەختی لەسەر ئەکاتەوانێ. کۆتا شت پێت وایە ئەوەیە کە چاڤی ئێستا لەبەردەم بارودۆخێکەیە کە بە هەموو ئەگەرێکەوە لە کۆتایی وەرزا سەرکەوتووە بێ کاتێ بەرشلۆنە گەینێتە چامپیۆنزلیگ کە ئەمە لە سەرەتای وەرزا بەسیترین تموحی بەرشەلۆنە بووە. بەرشەلۆنە ئەگەر بگاتە قۆناغی شانزەی چامپیۆنزلیگ ئێستە وای لێهاتووە ئەمە بێ بە گەورەترین دەستکەوت بۆ چاڤی و گەیشتن بە یاری کۆتایی جامی شای ئیسپانیاش؟ من پێشتریش هەر باسم کرد ئەو پرسیارە کرا لەگەڵ ئەوی پێشتریشا ڕەتی کەینەوە یانی چاڤی ئەرکی ئەوەیە ئەوانەی خاڵانەی باسمان کرد چاکیەکە ئەرکیشی ئەوەیە ئەم پێکهاتەیە لە step ێکەوە بەرێتە step ێکی کە لێرە بۆ ئەویانە بۆ ئاستی لیڤەرپوڵ و مانچستەر سیتی و نازانم چی چی. ئەبێ ئەبێ level ێک ئەم موسمە بەلایەنی کەمەوە ئیختیبارەکەی ئەوەیە من بە تۆ ئەڵێم کاک محەممەد بێ زەحمەت ئەم بەرنامەیە تەقدیم کە با کاک بڕیار تەقدیمی نەکا ئەبێ تۆ لە پێنج دەقەی یەکەما بیسەلمێنی کە پێشکەشکارێکی سەرکەوتووی تێگەی تۆ لە نیوەی ئەم مۆسمی کە لەبەر دەمیان ماوە ئەبێ بیسەلمێنێ ئەڵێ چی ئەم بەرنامەیە بێت ئەم جارە من وەڵای دڵیاوە ئەگەر نەتوانی چەند ساڵە بەرنامە ئەبێت ئەم step ێک ئەم یانەیە بەرێتە پێشتر پێم وتی لە دەوری ئیسپانی بیان گەڕێنێتەوە سەر چوارینەکە سەر ئەوە پرسیارەکەی کە پێم وتی بۆ کۆنتیش عینەشتم کرد پرسیارەکە زۆر زۆر معقولە لە ئێستا بەس جوابەکەی هی ئێستا نییە بۆ داهات. سپاسی ئامادەبوونی نەورۆز شێخ عوسمان ئەکەم ئیشەڵا بەردەوامیت هەبێ بە هیوای بەردەوامی. ئێمەش هەر ئەو هیوایە خوازم بەردەوام بن لەگەڵمان. سپاس بۆ بەردەوامی. بینەرانی ئەزیزیش ئەوە بۆیە بە تایبەت ئەم قسەیەکەم من هەموو میوانەکانی گفتوگۆی دەرەوەی یاریگا ڕێزی تایبەتیان هەیە لای ئێمە زۆرێکتان داوای نەورۆز دەکەن بەڵام باوەڕ بکەن نەورۆز ئێمە لە کاتەکەی زۆر ئەگرین کە یەتە لای ئێمە سێ هەفتەیە ئەوە سێ بۆیە هەفتەیە ڕاستەوخۆ پەیوەندی لە پێوە کردووە. بەرنامەکەی ئەڵێم بەشکە جارێکی تر کە پێی وترایە وانێ خۆی بزانێ کە بینەران لەگەڵیان و داوایەکەن جارێکی تر سوپاسی ئامادەبوونی سپاس ئەکەم بۆ ئێوەش. سپاس بۆ هاوکارانم لە ژووری کۆنترۆڵ سپاس بۆ هاوڕێیانم تا ئەڵقەکانی داهاتوو بەخواتان ئەسپێرم هەر شاد بن.